چاوەکەم چاوەکەم ئەمڕۆه لە گوڵشەن گوڵ بە عیشوه خۆی نواند نەک نمەکگیر بم بە مەرگی تۆ قەسەم هیچ نەمدواند. گوڵ بە تۆزی پێتەوە لاف و گەزافی لێیەدا وا شوکر سۆزەی نەسیمت هات ئەویشی لێ ستاند نەشتەری موژگانی تۆ هاتۆتە سەر سەفحەی دڵم هەر خەتێ بوو غەیری خەتی سەوزی تۆ پاکی کڕاند. لەشکری ئاهم لەگەڵ جەیشی حەبەش دەعوا کە حیرەتم ئاوا کە چۆن ئەو دڵبەرە دڵمی ڕفاند. بۆ گوڵی ڕووت هاتم و پەرچەم دەبینم بۆیەوە بۆ گوڵی ڕووت هاتم و پەرچەم دەبینم بۆیەوە ماهی نەورۆزم بە شیوەن وەک موحەڕەم خۆی نواند. تۆ لە ئەوەڵ گۆی وەفات هێنایە نێو مەیدانەوە ئێستا چەوگانی خیلافت پشتی سەت وەعدەی شکاند توخوا قەت غیرەتە بۆ تۆ ئەرێ ئەی سەروی ڕەوان گوڵ بەبێ تۆ وا لە باغا خێوەتی خۆی لێ چەقاند. با وجود ئینساف بدەم چاکە گوڵیش موشتاقتە هەر لە شەوقی تۆیە سەرپۆش و گریبانی دڕاند هەر کەسێ هەر کەسێ مایل بە بیرێکە و تەرقێکی هەیە تۆ بە شوعلەی غەم حەریقی تۆ بە شوعلەی غەم حەریقی وا وەجاخت هەڵگڕاند. خۆشەویستان ئازیزان بەخێر بێنەوە بۆ ئەڵلقەیەکی نوێی بەرنمەی قەلەندەرخانە ئەم ئەڵلقەیە تایبەتە بە شاعیری گەورە حەریق لەم بەرنمەیەدا ئەم بەرنمەیە لەگەڵ هاوکارم نیان خان پێشکەشەکەین بە ئامادەبوونی برای مۆزیسیان کاک خەلیل عەبدوڵڵا و دکتۆر ناز کە ئامادەیە لەگەڵمانە بۆ لێدوان دەربارەی شعرەکانی حەریق. بەخێر هاتین کاک خەلیل بەخێر هاتی تۆش. بێگومان ئەم شعرەی کە نیان خان خوێنەوە دەستی پێکرد ئەمە یەکێکە لە شعرە زۆر بەناوبانگەکانی حەریق و زۆر جار کراوە بە گۆرانی و کراوە بە مەقامات و گەلێک لە گۆرانیبێژان کە لە کۆنەوە وابزانم سەی عەلی ئەسغەری کوردستانی کە یەکەم کەس بۆ کردوێتی بە گۆرانی حەز ئەکەم هەر لە ڕێی ئەم شعرەوە باسی ڕوخسار و وێنە شعریەکانی حەریق بکەین. بێگومان حەریق یەکێکە لەو شاعیرانەی کە لە ئەتوانین بڵێین لە کۆتایی سەدەی نۆزدەهەم و سەرەتای سەدەی بیستەما ژیاوە. ئەمە ئەتوانین بە هاوڕێ و هاوکار و هاوەڵەکانی سەردەمی نالی و سالم و کوردی دایان بنێین. قسەیەکی کە زۆر باو و زۆربەی نووسەران و ئەدیبان باسی لێوە ئەکەن لەبەرەوەی کە حەریق لە کوردستان لە بڵێن باشووری کوردستان بووە ئاگاداری قوتابخانەی بابان و یا بڵێن شعری کلاسیکی و ئەو پەیڕەوەی کە نالی و سالم و کوردی پەیڕەویان کردووە دوای ئەوەی کە بە هەندێک خوێندنی لێرا خوێن و دوای بەمبەستی خوێندن ئەچێ بڵێن بۆ ڕۆژهڵاتی کوردستان و ئەو شوێنانە ئەگەڕێ زۆربەی پێی وایە ئەو بیرۆکە و ڕێباز و ڕێڕەوەی لەگەڵ خۆیان بردبێ بۆ ئەوێ و وەکو دەستپێشخەریەک لەو بوارەیە کاری کردبێ. وەکو ئەو شعرەی نیان خان خوێندیەوانێ بەڕاستی یەکێکە لە شاکەرە جوانەکانی حەریق شعرێکی زۆر سەرنجڕاکێش و جوانە شعرێکە تێکەڵیەکە ئەتوانین لێرەوە بۆی بچین هەرچەند ئەم بە شێوازێکی ڕێبازی کلاسیکی شعرەکانی نووسیوە بەڵام لەم شعرەوانێ ئەتوانین بڵێین بۆروبەرامەیەکی یاخود سەرەتایەکی شعری ڕۆمانتیکیش ئەبینین چونکە شعری ڕۆمانتیکی کە ئەزانین هەست و خەیاڵی تیایە گرنگیدان بە سروشت و گوڵ و جوانی تیایە هەندێک لەو بابەتانە زیاتر لەما ئەبینین بۆیە یەکێکە لە شاکارە جوانەکانی. حەریق زۆر جوان وێنە شعریەکانی بەرجەستە کردووە زۆر جار وەس جوان وەسفی ئەو بابەتانەمان بۆ ئەکات یەکێک لە خاڵە سەرەکیەکانی حەریق ئەوەیە کە وێنەی شعری زۆر جوانی هەیە وێنە شعریەکانی هەندێکیان وێنەی شعری دروستکراوی خەیاڵی خۆین. هەندێکیان کە دوایی باسی ئەکەین بە پێی کاریگەری شاعیرەکانی دەوروپشتی ئەو وێنە شیعریانەی وەرگرتووە. بەڵام لە کۆتایی وەکو وتم ئەتوانین بڵێین ئەم شاکارە تێکەڵییەکە لە جوانی و هەڵبژاردنی کلاسیکی و ڕۆمانتیکی هەستناسکی و شان بە شانی ئەوەش کە وشەکانی وشەیەکی کوردی پەتی جوانە. بەڵێ کاک حەمید گیان پێم وایە تۆ شارێکت ئامادە کردبوو ئەگەر لەبەر دەستت بێ بۆچی گوێمان لە دەنگت نەبێ؟ لە ئەم عیدە بەعیدم من لە دیداری ڕەفیقانم خودا ساتۆ قەریبم کەی لە خوانی وەسڵی یارانم لە لایێ عیشرەت و شادی لە لایێ گەردن ئازادی ئەمن کەوتوومە نێو داوی حەریقی ناری هیجرانم سەرم قوربانت ئەی کە تۆ سادەی وەرە سادەی فیداتم دەست و بردێکە ئەجەل نەک بێ بە میوانم دڵم کەوتۆتە زوڵمات و دەڵێ پێم خۆشە تاریکی بە تاریکی سەری زوڵفت ئومێدم ماوە وەبزانم خودا عومرت بدا باقی وەرە ساقی بدە ڕاقی کە تۆ هەم ڕازمی مەی بێنە بۆ دەرمانی دەردانم هەتا کوفری سەری زوڵفت ببینم وا لە نێو کوفرام کە دیتم شەمعی ڕوخسارت دەڵێم ئۆخەی موسوڵمانم. بە ڕەنگی ئەشکی خوێنینم کە ڕوو سوورم لە قاپی حەق لە فەیزی تۆیە ساقی بە جۆشە ئاوی گریانم حەریقی تەرکی یار ناکەم سەرم ببڕن ئەگەر فەرزە نییە باکم لەبەر تەعنەی مریدی پیری ڕەندانم. دەستان خۆش بێ بەخێر بێنەوە. دکتۆرە ویستم باسی ئەوە بکەم هەر لە وێنەی شاری دەرنەچین ئەوەی کە حەریق کردوێتی هێنانە ناوەوەی وشەی پیرە بەڵام بە چەمکێکی عیرفانی باشە بۆ نمونە پیری خەرابات پیری موغان پیری مەیخانە و بە شێوازە جیاجیاکانی تریش ئەکرێ بڵێین ئەمە جیاکارییەکە لە وێنەی شیعری لای حەریق و لە شاعیرانی سەردەمی خۆی یا پێش خۆی؟ زۆر بەڵێ بێ گومان شاعیرانی پێش خۆشی وشەی پیرەکان وەکو جەنابت ئەڵێی بەکاریان هێنابێ لەوانەیە هەنێک لەم دەستەواژانەی حەریقیش هەر لەلای شاعیرانی کلاسیک هەبێت بەڵام وەکو پێشتریش پێشتریش ئاماژەمان پێکرد حەریق لەبەر ئەوەی کە ئەو بارودۆخە ئەو کەشوهەوایەی کە تیایا گەورە بووە کە بڵێین کەشوهەوایەکی خەریکی مەلایەتی و فەقێ و مەسەلەن گەڕان و کەشوهەوای دوای ئەوەش ئەوەشمان لە یاد نەچێ کە لە ژیانەکەیا باسیەکە ئەم لە لە لای تەریقەتی نەقشبەندی وەرگرتووە و لە تەکیە و لە خانەقاکانی ئەوانە بووە حەتمەن ئەوە گۆڕانکاری ئەخاتە سەر شێوازی شیعرەکانی ئەوانە بەڵام ئەم چووە کە پیرەکانی وەرگرتووە وەکو جەنابت و وێنەی جوانی لێ دروست کردووە مەسەلەن پیری دڵی لێ دروست کردووە مەسەلەن بۆ نمونە پیری موغام کۆمەڵێ دەستەواژە و وێنەی تری دروست کردووە ئەوەش پەیوەندی بە چیەوە هەیە پەیوەندی بە زێهن و بیرکردنەوەی شاعیرەوە هەیە. بەڵێ دکتۆر گیان هەر بۆ ئەوەی تۆش ماندوو نەکەین و بینەرانیش کاتیان خۆشتر بێ شارێکی تر ئەخوێنینەوە و هیوادارم چێژبەخش بێ بۆ ئێوە ئازیزانم لەگەڵمان بن لە قەلەندەرخانەوە ئێمە میوانی ماڵەکانتانین هیوادارم چێژبەخش بێ بەرنامەی قەلەندەرخانە. چاوەڕێی موژدەی نەسیمم تا لە گوڵشەن دێتەوە بەڵکە فەرمایش بکا گوڵ بولبولم با بێتەوە وا وەعیدی بەفری زستانی فیراقت کەوتە دڵ مەر بە بای وادەی ویساڵت کێوی دڵ ڕەش بێتەوە. میروەحەی زوڵفت لە دەوری ئاتەشی ڕووت بێ میروەحەی زوڵفت لە دەوری ئاتەشی ڕووت بێ چلۆن ئاگری عەشقت بە ئاوی چاوی من دەکوژێتەوە سوچی زوڵفت بوو کە پەروانەی دڵم ڕووی کردە ڕووت ئاگری وەسڵی شەم و پەروانە شەو دەگڕێتەوە. خەت و مۆری زوڵف و خاڵ و حوججەتی موڵکی دڵە نەقشی ئەو مۆرە بە ئاوی خۆرخۆرە ناچێتەوە. دڵ لە ترسی چاوەکەت ڕووی کردە میحرابی برۆت. دڵ لە ترسی چاوەکەت ڕووی کردە میحرابی برۆت ئێستە بیستوومە لە چینی زوڵف جێی نابێتەوە کێوی هیجرت خستە سەر شانی دڵم پێی خستووە تا نەگا دەستی بە زوڵفت زەحمەتە هەستێتەوە. سەد کەڕەت سەد کەڕەت خستمتە گێژ و مەهلەکەی بەحری فیراق سەد کەڕەت خستمتە گێژ و مەهلەکەی بەحری فیراق ئاخری موژگانی قوللابت دەرم دێنێتەوە مەزرەعەی میهر و مەحەببەت توخمی وەسڵی شین نەکرد گوڵ بە شادی دادەچێنم خاری غەم دەڕوێتەوە خۆت دەزانی موددەتێکە گەردی پاماڵی جەفام کەی وەکوو نەقشی قەدەم سەر دێنمە ژێر پێتەوە دڵ لەوا کەوتۆتە زیندانی غەمت قوربانتم تایەکی زوڵفت بنێرە بەڵکە بۆم دەربێتەوە. توخودا تا کەی لە تاریکی شەوی هیجرانی تۆ دەسەوەژ نوه دابنیشم ڕەبی کەی ڕۆژ بێتەوە بێ ئیشارەی حیکمەت العەینی شیفات نایێ شیفام خۆت دەزانی زامی دووری سەختە خۆش نابێتەوە فکری من چونکە دەقیقە عاشقی قەدی ئەوە موو لە موو گیراوە چ بکەم لێک جیا نابێتەوە زەخمی دڵ بێ مەرهەمی وەسڵی بە ناسۆر کەوتووە ئەی حەریق ئەی حەریق باسی مەکە توخوا با نەکولێتەوە. بەڵێ دەست خۆش کاک خەلیل گیان. دکتۆرە گیان ڕۆکەمە تۆ ئەڵێم بۆچی ئەم شعرە لە دیوانی حەریق و لە دیوانی وەفاییش هەیە؟ زۆربەی شاعیرە کلاسیکیەکانمان وەکو پێشتر ئاماژەمان پێیە شێوازەکانیان لەوانەیە لە یەکتر نزیک بن بە تایبەتی وەفایی و حەریقیش خەڵکی یەک ناچۆ و بە یەک شێواز و بە یەک ئسلوب نووسیبێتیان تایبەتمەندیەکانیان کە لە لای وەفای لە لای حەریقیش هەیە زۆربەی شعرەکانیان بە جۆرێک نووسراون کە ڕێک بۆ گۆرانی وتن ببێت یانی گۆرانی بێژ کە شعری شاعیرێک وەرەگرێ زۆر جار لەوانەیە دەستکارییەکی تیا بکا بە شێوازێ بۆی بگونجێنێ بەڵام ئەوەی لە تایبەتمەندیەکانی حەریق و وەفایی هەیە ڕاستەوخۆ شعرەکە یەکسەر توانی بیکەین بە گۆرانی وا هەستەکەی کە ئەم شعرە هەر بەڕاستی بۆ گۆرانی وتن مەبەست لە ئاوازی شعرەکەیە؟ مەبەستم لە ئاوازەکەیەتی بە شێوازێک ئاوازەکەی ناوەوەی هەیە تەبعەن ئەمەش یەکێکە لە تایبەتمەندیەکانی شیعری حەریق کە ئاوازێکی جوانی ناوەوەی هەیە ئەو مۆسیقا و ئاوازەی ناوە وای لێکا ڕاستەوخۆ ئا خۆش بوترێ ئاسان بێ سەهل بوترێ لە کەواتە کاتی من ئەبێ هینەکان. پرسیارەش لە کاک حەمیدیش بکەم کاک حەمید بەو شێوەیەی کە دکتۆرە وتی بۆ تۆش ئاسان بووە و شعرەکە بوو بە گۆرانی لای تۆ؟ بێگومان من نامەوێ بچمە سەر درێژی لەسەر ئەوەی کە ئەو کارەم چۆن کردووە بەڵام مەبەستم لە ئاوازی شعرەکەیە وەک دکتۆرە بەڵێ ئاماژەی ئاوازی شعرەکە ئاوازی مامۆستا عەبدوڵا جەمالە. ببورە کاک حەمید ئاوازی شعریەکە ئاوازی شعریەکە خودی بەڵام ئاوازی ئاوازەکەی بۆ شعری تر دانابوو بەڵێ بەڕاستی من گەڕام ئەم شعرەم دۆزیەوە کردمە بەری ئەم هینە ئاوازە بەڵام بەڵێ. من بەڕاستی یەکەم کەڕەت لە دیوانی وەفاییا بەرچاوم کەوتووە بەڵێ. ئەو کاتە نەمزانیوە کە ئایا لە دیوانی حەریقا هەیە و تا ئیستەش من بەلای منەوە ساغ نەبۆتەوە کە ئەمە شیعری کامیانە. بەڵێ دیارە دکتۆرش چونکە ئاماژەی پێدا. وەفایی و حەریق هەر بە ڕاستی هاوزەمەنیشن لە زۆر شیعرا تەواو. یانی لە بەڵێ. یەک زەمەنا ڕێک نزیکی یانی لە دایک بوونیشیان و کۆچی دواییشیان زۆر دروستە منیش نزیکە. شکی ئەوەم کردبوو زۆر کە نەجار نزیکە. ساغبوونەوەی ئەو هاوزەمەنیەکە ئیشانەش ڕەنگە بەڵێ بەڵێ. ئەو شیعرانەش گرنگە. لەو سەردەمە هەمووی بە دەستنووس نووسراوەتەوە. گەلێ جار کابرا دیوانی شاعیرێکی نووسیوەتەوە بە دەستنووس، حەزی کردووە شیعری شاعیرێکی تریشی خستۆتە ناو زۆر دیوانەکەوە. تەواو بەڵام کاک حەمید گیان من حەز ناکەم ئەمە زۆر درێژە پێ بەین بۆی کە لە باسەکە نەڕۆین ئەوە دواجار شعری وەفایی یا حەریق بێت گۆرانی تۆیە. گۆرانی و ئینجا بەڕاستی من لێکۆڵینەوەی ئەدەبیم لەسەر نەکردەوە ئەو کاتە. گۆرانی تۆیە ئێمە ئێمە مەبەستەکەمان ئەوەیە کە تۆش کۆپلەیەکمان پێشکەش کەی. چاوەڕێی موژدەی نەسیمم تا لە گوڵشەن دێتەوە بەڵکە فەرمایش بکا. کا گوڵ بولبولم با بێتەوە وا وەعیدی بەفری زستانە و فیراقم کەوتە دڵ مەر بە بای وادەی ویساڵت کێوی دڵ ڕەش بێتەوە. میروەحەی زوڵفت لە دەوری ئاوری ڕووت بێچنۆم ئاگری عیشقت بە ئاوی چاوی من دەکوژێتەوە سوچی زوڵفت بوو کە پەروانەی دڵم ڕووی کردە ڕوو ئاگری وەسڵی شەم و پەروانە شەو دەکرێتەوە خەتی میر و زوڵف و خاڵی حجەتی موڵکی دڵە نەخشی ئەو مۆرە بە ئاوی قوڕقوڕە ناچێتەوە. دەست خۆش سپاس کاک حامید. دکتۆرە دیارە ئێمە باسمان لاوازی شعری کرد من ئەمێ ئەو باسە جێ بێڵین ئەگەر تۆ قسەیەکت ماوە لەسەری بوەستیت ئەوە شتێکی ترە بەڵام من ئەمێ باسی ئیلهامی شعر بکەم لای حەریق ئایا ئەکرێ بە شێوەیەکی دیاریکراو باس لە ئیلهامی شعری بکەین لای حەریق؟ ئیلهامی شعرەکانی حەریق ئەتوانین بڵێین بە پلەی یەکەم خۆی کە باسی بکەین لە شێوازەکانی یاخود هەوینەکانی وەرگرتووە یەکەم جار ئاماژەمان بە نالی گرتمان زۆربەی زۆری وێنەکانی لەوە وەرگرتووە یەکێکی تر لەوانە ئیلهامی شعرەکانی کە پەیوەندی بە بابەتی دڵداریەوە هەیە ئەوانەی کە سەرەتا بە شێوازێک لە شێوازەکان بۆ دڵداری و خۆمان ئەزانین کۆ زۆر جار باسی ئەوە ئەکرێ کە لە شعرا بەڕاستی شعری یەکەم مەبەست یا جوانی لە وەسفە لە وەسفەوە یعنی بابەتەکە یەکەم شتیان دڵداریە کە لەو شێوازە وەریگرتووە دوای ئەوە ئەتوانین قۆناغێکی تری بۆ دانین بڵێین هەریەک وردە وردە شعرەکانی بۆ شێوازە وەرگرت تێکەڵیەکی تیا بوو یعنی لە بینی دڵداری و ئینجا نزیکبوونەوە لە بابەتەکانی کە پەیوەندی بە ئایین و خواپەرستی و موناجات و شێوازێکی دیوێکی تری وەرگر. هەریەک لەو شاعیرانە نەبووە بڵێن بۆ نموونە پێشووتر ئێمە ئەزانین لە ئەدەبیاتی کلاسیکیا کۆمەڵێ مەرج بۆ شاعیری کلاسیکی دانراوە یعنی ئەم مەرجانە ئەبێ شاعیری کلاسیکی پابەندی ئەم مەرجانە بێت و ئەگەر بەو شێوازە بێ ئەوە بە شاعیرێکی سەرکەوتوو بەڵێ دائەنرێ. بەڵام لەگەڵ ئەو مەرجانەشا ببورە دکتۆرە شعری حەریق بە شعری تەڕ و بڕ ناوەبرێ. زۆر مەبەستم ئەوە ویستم ئەو قسەیە باس کەم ئەم نەهاتووە بڵێن بۆ نموونە مەرجەکان یەکێک لە مەرجەکان بڵێن ئەگەر باسی ناوەڕۆک و ئیلهام و شعرەکانی بکەین کە ئەبێ لە هەموو مەبەستێکی شیعری شیعری هەبێ مەسەلەن بۆ نموونە بۆ دڵداری و بۆ نیشتیمانی و بۆ ئاینی و بۆ چی و چی مەبەستەکە حەریق گوێی بەوانە نەیاوە یەعنی ئەو هاتووە زانیوێتی چی ئیلهامە چی کاری تێ کردووە ئەلەوە نووسیوێتی ئەوە ویستم مەبەستم ئەلەوە بوو بۆیە بل تەواوەتی قسەکەی جەنابتە شیعرەکانی تەڕ و پاراون جوانن هەست بە زیندوێتی و نەمری لە شیعرەکانی ئەکەی سەرەڕای سادەیی وشەکانی. بەڵێ چاوەڕێی شیعر ناکەی خۆ. بەرە وەڵا چاوەڕێی شیعرێک ئەکەم بیخوێنمەوە. زۆر باشە. کە قەتڵی خوێنی من زوڵفی کەچی کرد نییە داخم ئیتر زوڵفی کەچی کرد خەیاڵم کرد لە باغی خاڵی فەرمووی هەتیو لاچۆ خەیاڵی خۆت لە چی کرد لە خزمەت ئاسمانی حوسنی ڕووی تۆ سەما کەوتە سەماگردن کەچی کرد بە تیری غەمزە جەرگت پارە کردم تەماشای تیری موژگانت کە چی کرد ئەگەر وەسفت بەما هذا بەشەر کەم پەشیمانم دەڵێم وەسفم بە چی کرد خەیاڵاتی شەو و ڕۆژم لە شام و نەهار و زوڵفت و ڕووی تۆ بوو هەچی کرد حەریق سینەی کە پڕ دووخانی غەم بوو لە داغی ئەحمەدی دووخانە چی کرد؟ بەڵێ کاک حەمید پرسیارێکت هەیە لە دکتۆرە یان ئەو پرسیارەی ماوە دکتۆرە هەندێ ئاماژەی هەبوو پێم خۆشە تا کاتی ئەوە نەهاتوو بە پەلە کۆتایی بە بەرنامەکە بهێنین فریایەوە بکەوین کە ئاماژەکانی جەنابت یا ڕوونکردنەوانی کە هەتا. لەسەر حەریق بۆ ئەوەی بینەرانیش زۆرتر سوود لە قسەکانی جەنابت وەربگرن و بۆ ئێمەش حەتمەن سوودی خۆی ئەبێ. سپاس. چەند شتێک هەیە بڵێن لە شارەکانی حەریقا شێوازێکی زیاتر زاڵە ئاشکرای دیایە ئەویش یەکێک لەوانە بەکارهێنانی دژیەکەکانە دژیەکەکان کە بەکار ئەهێنرێ یەکێکە لە هونەرە ڕاوەنبێژیەکان ئەتوانین بڵێین سەرتابای شعرەکانی گرتوتەوانە بەڵێ شارێکی ساش کاک حەمید خوێنیەوە مەبەستمان دژێکی شتەکانی کە بەکار هێناوە ئەم تەنهانەت ئەو تەبعەن هونەرێکی ڕەوانبێژیە زۆربەی شاعیرەکان بەکاریان هێناوە ئەمە شتێکی ئاساییە کە لە ئەدەبیات و لای شاعیر هەمان بێ بەڵام دژیەکەکانی ڕێکخستنەکانی دژیەکەکانی حەریق جوانیەکی جیاوازتری هەیە ئەو شتانەی کە دژ بە یەکن و لە شعرەکە بەکار هێناوە و جوانیەکی هونەری یاوە بۆ نمونە دکتۆرە؟ بۆ نمونە یەکێک لەو دیارە شعرانەی کە زۆر باوە بە تاکە بەس بەڵام وەکو چۆن بڵێ چێتە خانەی تاکەکانیەوە ئاخر لەگەڵ ئەوەشا حەریق کۆمەڵێک شیعری هەیە بە تاک بەکاری هێنین یانی تەنها یەک دێڕ شعرە زۆر لە ناویشمانا بڵاوە زۆر جار خۆمان بەکاری ئەهێنین ئەم دێڕە شعرە زۆر ئەڵێینەوە نەمدیوە تاڵ و شیرین پێکەوە چا بێ چا نەبێ هەچ کەسێ هەمنشینی چا نەبێ پێت شا نەبێ ئەمە جگە لەوەی کە دژیەکی بەکار هێناوە یەکێکی تر لە هونەرە ڕاونبێژیەکان ڕەگەزدۆزییە جیناسە بەکاری هێناوە ئەو جیناس و ڕەگەزدۆزیانەی کە ئەم بەکاری هێناوە یەکێک لە خاڵەکانی ئەوەیە مۆسیقایەک ئەیا بە ناوەی شعرەکە یانی بۆچی مۆسیقا ئەیاتێ لەبەر ئەوەی ئەو وشانە نزیکی یەکترن ئێمە ئەزانین مۆسیقای ناوەوەی هۆنراوە بە چی دروست ئەبێ بە دووبارە کردنەوەی دەنگەکان دروست ئەبێ بڵێن بۆ نمونە لە دێڕێکا حەو هەشت جار دەنگی سی دووبارە کراوەتەوە بەڵام ئەمە ئیشێکی ئاسان نییە شاعیر بتوانێ ئەم دەنگی سیە لە چەند وشەیەکا دووبارەی کاتەوە واتای شعرەکەشی تێک نەچێ و ئاوازێکیشی پێ با ئەوە یەعنی وەکو چۆن بڵێی هونەرێکە کە لێهاتووی ئەوێ جوانکارییەکی جوانە لە شعرەکانا ئەوە حەریق ئەمەی زۆر کردووە کەواتە لە دکتۆرە شعرەکانا. هەر هەر ئەمەیە کە خوێنەر یان گوێگر لە شعری کلاسیک بێزار نابێت. بەڵێ کە دایمە بە نەمری ئەمێنێتەوە بەڵێ. جیاوازییەکی یەکسەر ئەبینی لەگەڵ شعری تازە یان قوتابخانەکانی دوای ئەوە بەڵێ. ئەوە یەکێک لەو خاڵە سەرەکیانەیە. دیارە هونەرەکانی ڕەوانبێژی بە هەموویەوە بە کە ئەڵێ دژیەک کە طیباقی پێ ئەوترێ جیناس کە بەڵێ ڕەگەز دۆزییە ڕەگەزدۆزییە بەڵێ. ئیتر ئەوانی تر لەف و نەشرە کینایەیە تەوریەیە. لێکچواندنمان هەیە یەکێکی تر لە هونەرەکانی بەڵێ هەندێکی ڕەوانبێژی. بۆ جوانکردنی ڕوخساری شیعرەکەیە هەندێکی بۆ ڕاست دەفەرمووی. جوانکردنی واتای شیعرەکەیە بەڵێ بێگومان. کە ئەمانە نەغمە و مۆزیکێک دروست دەکات لە ناو ناخی شیعرەکە خۆیا بەڵام ئێمە گەر بە دیقەت سەیری شیعرەکانی حەمدی بکەین هەموو هونەرەکانی ڕەوانبێژی بەکارهێناوە. بەڵێ هەموو هونەرەکانی ڕەوانبێژی بەکارهێناوە وەکو وتم ئەوە یەکێکە لە وەکو چۆن بڵێی لە مەرجەکانی شاعیر کە ئەبێ هونەرە ڕەوانبێژەکان بەکاربێنێ لەوانەیە هەنێکیان هەروا مەبەست لەبەر جوانکاری بەکارهێنابێ یان لەبەرئەوەی کە پێویستە بەکاربهێنرێ بەڵام کامەی زۆرتر تیایا زاڵە کامەی زۆرتر تەنها مەبەستی بڵێن بۆ نمونە لێکچواندن لای هەموو شاعیرێک هەیە بەڵام ئایا ئەو لێکچواندنە تەنها مەبەستی لە هونەری لێکچواندنەکەیە بۆ ئەوە بەکاری هێناوە یان نەخێر ئەمە ئەم لێکچواندنە هونەرێکی وێنەیەکی هونەری تازەی پێ بەخشیوین بەڵێ. جوانیەکی تازەی هەیە ئەوە جیام ئەکاتەوە ئەوە ئاستی ئێستا کە لە سەردەمی ئێستامانە کە بە وشەی شعریەت بەکارێنرێ ئەوە ئاستی شعریەتی دەقەکە دیاری ئەکا لەگەڵ بەڵێ شعرێکی دکتۆرە ترا. گیان سوپاس بۆ ئامادەبوونت دکتۆرە سوپاس بۆ سوپاس ئێوەش. بۆ تۆ کاک حەمید کاک خەلیل گیان دەست سوپاس خۆش بێت دەکەم. بەڵێ هاوڕێیانی قەلەندەرخانە هیوادارم بەرنامەیەکی چێژ بەخش بەسوود بێ بۆ هەموو لایەک ئێمە ئەمڕۆ لەگەڵ دیوانی حەریق بووین بە یەکێ لە شعرەکانی حەریق کۆتایی بە بەرنامەکە دێنین تا بەرنامەیەکی تر و کاتێکی تر سوپاس گوزارین بۆ بینینی ئێوە بۆ ئامادەبوونی هاوڕێیان لێرە و بۆ ڕوونکردنەوەکانی دکتۆرە ناز ئەحمەد سەعید. حەریق لە عەسری خەزەفدا دەفەرموێ، ئەی تۆبە لە دەس ڕۆژی فیراق و شەوی هیجران، وەی ڕۆ لە هەرا و کەشمە کەشمی ساعەتی حیرمان. هەر خۆزگە بە پارم لە فیراقی غەمی یارم، هەر چاوەنواڕم لە نیگای دیدە غەزالان. جاران بوو کە ماڵم دەچوو باقی بوو کەماڵم ئەم جارە بە جارێ سەر و ماڵم چوو بە تاڵان تا سونبولی زوڵفت بووە پەرژینی گوڵی ڕووت نەمدیوە لە دوڕیشەوە عیشوەی خەت و خاڵان بۆ سەبزەی نەوخێزی خەتی لالە ڕوخانم هەوری خەفەتم حازرە بۆ دیدەی گریان. غونچەی ئەمەلم چونکە نەپشکووتووە ئەمساڵ بولبول بە دڵم دێژێ. کە سەت خۆزگە بە ساڵان تۆ تاری سەری زوڵف و منیش ئەشکی بە حەسرەت خۆش دێن لە یەک ئەو ڕشتە و ئەو دانەی مەرجان. قەترەی عەرەقی شەونمی بەرگی گوڵی ڕووت بوو وەم زانی وەم زانی کە مەرجانە لەسەر لەعلی بەدەخشان.